یانەی سۆران بە کۆمەڵێک یاریزانی نێوخۆی و دەرەوە ماوەی نزیکەی مانگێکە ئامادەکاری بۆ خولی نایابی کوردستان دەکات، تیپەکە لە دەستپێکی خول گەشتی کەلار دەکا و ڕووبەڕووی یانەی شێروانە دەبێتەوە. ئامادەکارییەکانی یانەی سۆرانە بۆ نێو ڕکابەری خولی نایابی کوردستان، ئەوان بەهۆی خراپی دۆخی داراییان درەنگ دەستیان بە مەشق و ڕاهێنان کردووە. دوای ڕۆیشتنی ڕاهێنەری نوێ وەلید محەمەد، یانەکە ڕاهێنەرایەتی بە کۆڤان نزمی سپاردووە و ئامانجی ئەوەیە یانەی سۆران یەکێک بێ لە تیپە بەهێزەکانی خولەکە. هۆکارەکە هۆکاری خۆت زانی نادی پێویستی بە مەسروفاتە پێویستی بە خەرجی زۆرە یعنی خولی نایابی کوردستان خولێکی ئاسان نییە هەم لە ڕووی یاریزانەوە هەم لە ڕووی ئەو مەسروفات ئەو ئەو مەسروفاتێک کە لە یانەکەیدا هەیە مەسەلەن زۆرە بۆ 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 هەر یانەیەک یانە سۆران وا دیار بوو کە پێشتر مەسەلەن زوو نەیتوانی زوو نەتانی ئەویان ئەو پارە ئامادەکراوەی نەبوو کە بتانی یاریزانی بین و خەرج بکە بۆ ئەمە هەندێک تاخیر بوون لە چاو ماوە کەمە ئەمە لە پێشمان بوو ینی گەشببینین ئەم من وەکو ڕاهێنەر گەشببینم کە ئەمە توانیمان هەنگاوی باش باوێن، ئەمە توانیمان ئامادەکاری باش بکەین بە یارمەتی دەستەی ڕاهێنەران، ئیشەڵا بۆ کاتی خول تیپێکی تۆکمە و تیپێکی ئامادەکراومان دەبێت. سەرەتای ڕاهێنەرێکی نوێمان بۆ هات کاک کاپتن وەلید، لە سەرەتاوە با بڵێم یەک دوو ڕۆژ بەردەوام بوو، دواتر دیارە لێکتێنەگەیشتنێک هەبوو لە نێوان ئەو ئیدارە و لەسەر داواکاری خۆی یانەی سۆرانی جێهێشت و مامۆستا کۆڤان هەر پارێکەش لە کۆتایەکان ئەو توانی شوێنی ڕاهێنەر بگرێتەوە ئەمساڵیش تیپەکە درایە دەستەوی و ئینشاءاللە ئەمەش بە هەموو هەوڵ و خۆمان لە پشتی مامۆستا کۆڤانی مامۆستا کۆڤانیش تا ڕادەیەک ڕاهێنەرێکی گەنج و لاو و سەرکەوتوو ئینشاءاللە پاڵپشتی دەکەن بۆ ئەوەی بتوانێت تیپێکی باش و گونجاو دروست بکات بۆ وەرزی ئەمساڵ یانەی سۆران. یانەی سۆران بە کۆمەڵێک یاریزانی نێوخۆیی و دەرەوە ماوەی نزیکەی مانگێکە ئامادەکاری بۆ خولی نایابی کوردستان دەکات، تیپەکە لە دەستپێکی خول گەشتی کەلار دەکات و رووبەڕووی شێروانە دەبێتەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.